دوایمین داتای وەزارەتی پلاندانان عێراق ئاشکرای کردووە کە ژمارەی دانیشتوان عێراق گەشتووەتە 40,120,000 کەس. لەو ژمارەیە 5,500,000 دانیشتووی هەرێمی کوردستانە. بەپێی ئەو داتایە بێت ڕێژەی لە سەدا 13.6ی عێراقا. بەپێی یاسای بودجە لە سەدا 12.67ی دیاری کراوە. لە کاتێکدا داتاکان عێراق و هەرێمی کوردستان ڕێژەکە بە سەر و لە سەدا 13 دەڵێن. حکومەتی عێراق بە هۆکاری سیاسی ئەو ڕێژەی بۆ هەرێمی کوردستان دیاری کردووە. کێشەکانی هەرێم تەنها لە سیاسەت و لە بابڵێن لەلایەنی یاسایی و داراییەوە بەڵکو تێپەڕیوە بۆ کێشەی تەنانەت ژمارەی دانیشتوانیش. ئەو کێشانە وای کردووە کە جیاوازێک دروست بێت لە نێوان ژمارەی دانیشتوان کە حکومەتی عراق دەڵێت ژمارەی دانیشتوانی هەرێم نزیکی با بڵێن ئەوەی کە وەکو نزیکەکە 1,500,000 تاوەکو 2,000,000 جیاوازی هەیە لە نێوان ئەو ژمارانەی کە هەرێم دەیدات لەگەڵ ئەوەی کە حکومەتی عراق دەیدات. ئەمەش دەگەڕێتەوە بۆ کێشەکان کە هەیە لە نێوان هەرێم و بەغدا. بەغدا دەیەوێت ژمارەی دانیشتوانی هەرێم بە شێوەیەك نیشان بدات کەمتر بێت لەوەی کە لە ڕووی ڕاستیەکەوە هەیە لە هەرێم، بۆ ئەوەی لە دانانی بودجە یاخود لە خەرجکردنی بەشە بودجەی هەرێم بڕێکی کەمتر دابێت. داتاکانی هەرێمی کوردستان لەبارەی ڕێژەی ژمارەی دانیشتوان بۆ ساڵی 2020 دەڵێن ڕێژەی دانیشتوانی هەرێمی کوردستان 6 ملیۆنی تێپەڕ کردووە، کە دەکاتە ڕێژەی سەرووی سەدا 15. لەبارەی ئەو داتانی وەزارەتی پلانداران، سەرۆکی دەستەی ئاماری هەرێمی کوردستان دەڵێت چەند ناوچێک لە هەرێمی کوردستان تۆمار نەکراون و دەشڵێت داتاکانی حکومەتی عێراق ڕاست نین. ڕقمەکەی ئەوان بەڕاستی هەنێک قەزا و ناحیەی هەرێمی کوردستانی لێ دەرهێناوە. لەبەرەوەی ئەوان ئەڵێن لە دوای 19/3/2023 ئەو شوێنانەی کە حکوومەتی هەرێمی کوردستان دەستی بەسەراگرتووە وەکو ناوەندی قەزای شێخان، ناحیەی زیلکان، ناحیەی فایدە، قەزای مەخمور کە تا ئەمە خیریەش هەر بە ئیدارەی حکوومەتی هەرێمی کوردستانەوە بووە، ئەوانە ناکەونە ژێر دانیشتوانیان، ژمارەکەیان نایەتە سەر دانیشتوانی هەرێمی کوردستان. 2020 ئێمە خەملاندوومانە بە 6,971,000 کەس تەبیعی بەو ناوچانی کە باسم کرد قەزا و ناحیانە. و ئەگەر ڕێژەکەی ئەوان یانە ژمارەی دانیشتوانی عێراق ئەڵێن 40,000,000، ئێمە ڕێژەکەمان لەسەر و 15%. لە ساڵی 1975ەوە لە عێراق سەرژمێری سەرتاسەری نەکراوە، هەوڵێک هەبوو ئەم ساڵ بکرێت، بەڵام ئاماژەکان بۆ دەچن عێراق نایەوێت سەرژمێری بکرێت. بەپێی داتاکانی حکومەتی عێراق ڕێژەی دانیشتوانی هەرێمی کوردستان سەر و سەدا 13ەیە. ئەوە دەسەلمێنێت کە ئەو ڕێژەی لە بودجەی عێراق بۆ هەرێمی کوردستان دیاری کراوە و کەمە ناگاتە ڕێژە ڕاستەقینەکە. مشمە سادق، کوردستان 24، هەولێر.